ئای لەناو هەموو دونیادا گەلی کورد بێنەوایەوە. ئای نەعلەت بێ لە دوژمنان چاویان پێمان هەڵنایەوە. ئای کوردستان وڵاتەکەم دەڵێی بەهەشتی خوایە لەسەر هیچ و خۆڕایی وا شەڕ لە ڕۆژئاوایە ئەوەی سەنگەری گرتیە پەکەکە و گەریلایە سەربەرزی بۆ گەلی کورد ڕوو ڕەشی بۆ تورکیایە خوێنی شەهیدەکانمان هەرگیز ناڕوا بەزایە هەزاران ژن و منداڵ شەهید بوون لەو ڕێگایە هەرچێ دژ بەو گەلەیە یاخۆ کوێرایی دایە خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایە ئیشاڵە لە دنیایش شەرمەزار و ڕسوایە بۆ یوسف گەردیە دۆستێکی بەو وەفایە بۆ محەمەدی فەرەنجی من بۆی دەکەم دوعایە پایەدار بێ کاک وڵات کاکە مالیک لە دوایە لە خزمەت کاک ڕێبینیم زۆر بەخێر بێ خودایە سەردار باشتەپەیی دۆستێکی بەو وەفایە شادی تاریق وەخسەریە دەڵێی تۆفان و بایە بەو کوڕەی مام عەیدەری بە خۆشیە عەبدوڵڵایە لەگەڵ کاک حەسەنی شادن نەوزوو تەبرایە ئەمن هێدیم خۆش دەوێ دۆستم هێدی هیوایە. ئای کوردستان وڵاتەکەم بە ئاشتی گشت جیهانی. ئای بۆ چاویان پێی هەڵنایە نەعلەت لە دوژمنانی نەعلەت لە میتی تورکی و نەعلەت لە ئەردۆغانی لە سایەی ئەردۆغانا توشمان دێ ماڵ وێرانی وا شەڕ لە ڕۆژئاوایە سوێند دەخۆم بە قورعانی خوایە با هەدەر نەچێ خوێنی شەهیدەکانی هەر لە گەلی کورد جوانە ئازای و بەرخودانی ئەوڕۆ فەرمانم پێ بکە سەرۆک مەسعود بارزانی ئامادەم وەک پێشمەرگەک چەکم بکەم لە شانی وەعد بێ بەڕێکەوم سەعات حەفتی بەیانی یان دەچمە گرێ سپی یان دەچمە سەرێکانی شەهیدم و شانازیە لە پێناو نیشتیمانی ئامادەم بۆ کوردستان خۆم بکەم بە قوربانی بۆ یوسف گەردیە هاتیمە بە میوانی بۆ محەمەدی فەرەنجی کێ دەڵێ تۆ ئاغانی شادی وڵات گەردیە مالیکم بە مەرزانی ڕێبینی مام حەسەنی کوێر بن دوژمنەکانی سەردار باشتەپەی دوور و درێژ و تولانی شادی تاریق ئۆخسەری کێ دەڵێ تۆ ئاغانی عەبدوڵڵای مام عەیدەری ماچ دەکەم چاوەکانی حەسەنی مام عەیدەری هەروا دەبێ گۆرانی بۆ هێدی هیوایم پێی هەڵدەڵێم بە جوانی. ئای عەز دەکەم وەک پێشمەرگەک چەکم بکەم لە شانم. ئای بڕۆم بەرەو ڕۆژئاوای لەوێ فیدا کەم گیانم شەهید بوو سەربەرزیە لە پێناو نیشتیمانم با بارزانی ئەمرکا هەر چاوەڕێی فەرمانم سوێند بە دین و ئیمانم لا نادەم لە پەیمانم لە پێناو ئازادیم خەبات و تێکۆشانم تازە تا ڕۆژێ دەمرم دوژمنی ئەردۆغانم بای هەموو دنیای نادەم بەهەشتە کوردستانم پێشمەرگەی ئەو خاکەیمم تا ئەو کاتەی بتوانم بۆ یوسف گەردیە ئەوشۆ لە تۆ میوانم بۆ محەمەدی فەرەنجی بایە برازای دەزانم بەندەی وڵات گەردیمە لێک دەدەم بەندەکانم مالیکی تاقانەم خۆشم دەوێ وەک گیانم هەر پایەدار بێ ڕێبین چاوی بڕیتە چاوانم سەردار باشتەپەی لە لوتفی وان دەڕوانم سەردار باشتەپەی لە لوتفی وان دەڕوانم. ئای شێت و دێوانە کردم یار بەو بەژن و باڵایە لە جوانی وێنەی نییە قابیلی ماشەڵڵایە لەبەر سەر کوڵمەی دەمرم وەک ئەڵماس و تەڵایە سەت خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە لەبەر جووت مەمکی دەمرم وەک هەناری ساوایە بە ماچی لێوی نەبێ بە هیچ سێبوریم نایە ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و ڤۆدگایە قاقا و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە یاری من قوتابیە و خوێندکاری پەیمانگایە ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە بەختی من هەر خەریکی ختی من هەر خەریکی سناپ و ئینستایە وێنێ چاوم پێ کەوت دیتم لەبەر دەرگایە جوانی وەک ئەو حۆریەی بوو لایە باشتر خودایە چاکی و چۆنیم لەگەڵ کرد دەی بۆ چیت لە دڵیدایە پێم گۆ زۆرم خۆش دەوێ سوێند بە وەڵڵا و بیللایە بەینی ئەشق و دڵداران قەول و سۆز و وەفایە بەینی ئەشق و دڵداران قەول و سۆز و وەفایە لەبەر چیە نازانم بۆچی مەیلت گۆڕایە ئاخر بەسە هەتا کەی ئەو فیز و ئەو هەوایە لە دووری بەژن و باڵت ئەو دڵم هەلا هەلایە هیچم ناوێ لە دنیا بەس باڵای تۆم هەبوایە پایەدار بێ کاک تاریق سەروەرم عەبدوڵڵایە من حەسەنم خۆش دەوێ سوێندمە وەڵڵا و بیللایە ئەو چاوانەی باس دەکەم دۆستم هێدی هیوایە. ئای یاوەر وەرناگرم گرت لە تاوی چاو بەڵەکان جوانی وەک یارم نییە گەڕاو چەند گەڕەکان دوێنێ لە پێش دەرکەی بوو دەستی خست بە کەلەکان من چاوێکم لێی داگرت ئەویش برۆی هەڵتەکان کراس و کەوەی لێ جوان بوو کەوتبوونە سەر بەلەکان خوایە ئەو کچە بۆ من بی خاتری شێخی باڵەکان دەست هەڵناگرم لە باڵای ڕەمیم کەن بە فیشەکان دەیانەوێ لێکمان کەن بە سەد فێڵ و تەڵەکان لە زۆر جێی باسمان دەکەن بە بوختان و کەڵەکان هەڵی دەگرم و دەڕۆم دەچمە جدی دەیلەکان سلەیمانت لەسەر گێڕم تا دۆکان و خەلەکان هەولێرت بە قوربان بێ تا مەنتیقەی مەلەکان بۆ یوسف گەر نیە سڵاو لە کوڕە مەردەکان پایەدار بێ کاک سەردار شێری 12 گەڕەکان کاک تاریق لێرەیە بۆ تۆی دەڵێم بەندەکان خاڵە تاریق لێرەیە و بۆ تۆی دەڵێم بەندەکان. سەر تۆپی گشت جوانانی دەردت لە گیانم خازات خۆشم دەوێی بە دڵ و گیان ساتێ تۆم ناچی لە یاد هێندە شەیدای یەک دینە بووینە شیرین و فەرات خەڵکی لە کەیف و سەفات منیش دڵتەنگ و ناشاد خودایە هەر تۆ گەورەی هەر تۆم لێتن لە فریاد هەتا کچە بۆم نەبی لە ژیان ناگەم بە مراد لەسەر سینگی دەخەوم هەر وەک دۆشەک و لباد خوانەکا بۆ من نەبی دەبمە عەشاش و موعتاد بۆم عەمەدی فەرانجی خوایە بگا بە مراد بەندی وڵات گەردیە خودای بێتن لە فریاد پایەدار بێ کاک یوسف دووربی لە دەستی جەلاد لەو خودایەم داوایەم دووربی لە فیتنە و فەساد. دڵم شێت و دێوانەی ئەو دوو چاوە شینەیە تەنیا لوتفی تۆ هیوای ئەو دڵە غەمگینەیە. ئەگەر دەگریم دەناڵم لە تاوەو بێدینەیە بۆ نازانن چی چارەی ئەو ناڵەو گرینەیە ئاواتم هەر ماسێکی ئەو لێوە شیرینەیە بمرم سەر بنێمەوە لە دووری ئامینەیە دەمرم سەر دەنێمەوە لە تاوی ئامینەیە. لەبەرئەو بەژنەت دەمرم هەڵچۆت دەڵێی دارگوێزە لەبەرئەو سینگەت دەمرم پانە هەر دەڵێی مێزە شێر بم لە ماڵە مێردان تەواو ماندی و بێزە بابانێ بابی وێران لۆها بە قێز و بێزە دانیشتووی ناو هەولێرە ماڵیان لەسەر کارێزە هەزار خۆزگەم بەو کەسەی ئەو جوانەی لە ئامێزە دیبەگەی لەسەر گێڕم خورمەرەو چل هەوێزە پایەدار بێ کاک وڵات خودایە بیپارێزە بەندی محمد فەرەنجە وەکی بابی بەڕێزە کاک سەردار باشتەپەی هەر دەڵێی ئامر هێزە لە خزمەت کاک تاریق یا اللە بیپارێزە. لە دووری بەژن و بەعڵەت ئەو دڵم هەلا هەلایە هیچم نەئەوێ لە دنیا بەس باڵای تۆم هەبوایە دەست هەڵناگرم لە باڵات بکوژرێم لەو ڕێگایە لەسەر تۆ عاشام لێ بکەن هەرچیم دۆست و ئاشنایە بە نەعلەت بن بەدکاران چاویان پێمان هەڵنایە هەر کەس دوودڵان لێک دەکا یاخۆ کوێرایی دایە ئیشاڵڵە لە دنیای دیش شەرمەزار و ڕیسوایە خێر و خۆشی نەبینێ لە بۆ هەتا هەتایە هەت دڵ بەعریم نەدەکرد بمزانی با ئاوایە یاخوە لە کەس نەقەومێ وەکی لە من قەومایە نازانم ڕوو لە شێکەم وا سەرم لێ شێوایە دڵی کێ وەک دڵی من بێ ناز و بێ نەوایە بە هیچ کۆتایی نایە هێندەم غەم لە دڵی دایە سەد خۆزگەم بمردمایە لەو دەردەم نەجات بوایە دڵداری و خۆشەویستی غەم و دەرد و بەڵایە من لە تاوی نەسووتێم ئەویش لێم بێ ئاگایە تازە تا ڕۆژێ دەمرم ئەمنی بۆ موبتەلایە بۆ وا دەکا نازانم من سەرم لێ سوڕمایە خوا نەکا پێک نینەگەین ڕێگام ڕووی لە سەعرایە وەکوو مەزنوونی شێوان دەبڕم ئەو دەشت و چیایە بە دڵ و گیان خۆشم دەوێ هەر ئەوەندەم خەتایە تەنیا گفت و لفتێکی بۆ دەردی من شفایە شێت و شەیدای باڵایمە چەند بە شەرم و عەیایە بۆ کاک یوسف گەردیە کوردی ڕوکنی دنیایە بۆ محەمەدی فەرەنجی دۆستم هێدی هیوایە وڵات گەردی دەدوێنم کاکە مالیک لە دوایە لە خزمەت کاک ڕێبینیم دۆستێکی بە وەفایە سەرداری باشتەپەی دەستوریان لەسەردایە پایەدار بێ کاک تاریق سەروەرم عەبدوڵڵایە من حەسەنم خۆش دەوێ سوێند بە وەڵڵا و بیللایە.